ئەمانە ژمارەیەک لەو منداڵانەن کە بە هۆکاری بۆماوەیی یان هۆکاری تر دووچاری گرفتی خواربوونی بڕبڕەی پشت بوون و پێویستیان بە چارەسەر بووە. بۆ هاوکاریکردنی ئەو منداڵانە منداڵپارێزی کوردستان پزیشکی پسپۆڕی خۆبەخشی لە دەرەوەی هەرێمی کوردستان هێناوەتە شاری سلێمانی بۆ ئەوەی کەیسی ئەو منداڵانە ببینن و چارەسەری پێویستیان بۆ بکەن. دوای بینین و پشکنینیان لە نەخۆشخانەی شار، نەشتەرگەری بۆ چەند منداڵێک کرا. زۆر خۆم بە بەختەوەر ئەزانم کە دوای چەند ساڵێک لە چاوەڕوانکردن و ئەو خەوەم هاتە دی کە بتوانم ئەو منداڵانەی کە پێویستیان بە نەشتەرگەری بۆ ڕاستکردنەوەی پشت هەیە، ئەمڕۆ بە یارمەتی وەکو خود جەنابت فەرمووت مناڵپارێزی کوردستان و بەڕێوەبەرایەتی تەندروستی سلێمانی و نەخۆشخانەی شار یەکەم کەیسمان عەمەلیات کرد بە سەرکەوتوویی. ئەم مناڵانە زۆر بەیان نازان سەبەبی تووشبوونی بۆ نەخۆشی خواربوونەکە چییە، بەڵام مناڵ هەندێک مناڵان لە تەمەنی هەرزەکارییەوە بەهۆی سەبەبی وراسی و هەندێ نەخۆشی هۆرمۆنات و ئەوە پشتەکەیان خوارەبێ و تاکو لە گەشەکردنیشان وردە وردە پشتەکەیان خوارە بێتەوە قەمورە بنەوە. ئەگەر لە تەمەنێکی تایبەتە تایبەتیە بۆی نەکەی ئەم عملیاتە دوایی زۆر زۆر خوارە بێتەوە و تاوای لێ بۆت ناکرێ. ئەمڕۆ بەداخەوە خەڵکیی زۆر دەبینی لە شاری سلێمانی و لە کوردستانە قەمورن، پشتیان خوارە، زۆر بە خواری ڕن، ئەمانە هەموو ئەبوایە لە تەمەنی 15 16 ساڵیا بۆیان بکردایە. منداڵپارێزی کوردستان بە هەمانگی نەخۆشخانەی شار و بەڕێوەبەرایەتی گشتی تەندروستی سلێمانی لە کۆی 20 منداڵ کە گرفتی خواربوونی بڕبڕەی پشتیان هەبووە بە چەند قۆناغێک بڕیار درا چوار منداڵیان نەشتەرگەریان بۆ بکرێت. ئەم کارەی کە دکتۆر کردوویەتی خۆبەخشانەیە لەلایەن خۆیەوە. پەیوەندی بە ڕێکخراوی مناڵپارێزی کوردستانەوە کردووە بۆ ئەوەی خزمەتی مناڵان بکات. ڕێکخراوی مناڵپارێزی کوردستانیش هەستاوە بە تەنسیقکردن و ڕێککەوتن لەگەڵ بەرێوبەرایەتی تەندروستی سلێمانی و خەستەخانەی شار. خۆشبەختانە ئەوانیش پشتگیریەکی زۆر زۆریان هەبوو لە دابینکردنی هەموو پێداویستیە پزیشکیەکان لەلایەن بەڕێوبەرایەتی تەندروستی سلێمانیەوە و نەخۆشخانەی شاریش بە دابینکردنی هەموو پێداویستیەکان بۆ هۆڵی نەشتەرگەری و هەموو ئەو پێداویستیانەی کە بەکارەهێنرێن لە نەشتەرگەریەکانا. دیارە ئێمە چەند جارێک بە یارمەتی ڕێکخراوی مناڵپارێزی کوردستان و پزیشکەکانی خۆمان و کۆمەڵی پزیشکی خۆبەخش کە لە دەرەوەی وڵات دێنەوە، ئەمە چەندەم جارە کە ئێمە ئەم جۆرە نەشتەرگەریانە ئەنجامەدەین، بە تایبەت بە نەشتەرگەری فەقەرات ئەمە دووەم جارە لە نەخۆشخانەی شارەکرێ. دیارە خودی ڕێکخراوی مناڵپارێزی کوردستان بە یارمەتی فەرمانگەی تەندروستی سلێمانی و شەخسی بەڕێوەبەری گشتی تەندروستی سلێمانی هەستاون بە دابینکردنی پێداویستیەکان بۆ ئەم نەخۆشانە و لە نەخۆشخانەی شار بە یارمەتی پزیشکانی خۆمان و بەڕێز دکتۆر کاردۆ کە لە وڵاتی سویدەوە هاتووە خۆبەخشانە کە چوار نەشتەرگەری ئەنجامەدەن. ئەمە بەڕاستی جۆری نەشتەرگەرەکە نەشتەرگەریی قورسە، یەکێکە لەو نەشتەرگەرانی کە بەڕاستی پارێکی زۆری تێئەچێت بە تایبەتی لە دەرەوەی وڵات دەکرێت بە دڵنیایەوە لە کوردستانە ناکرێت لە عێراق ناکرێت، بەڵام جار جارە ئێمە بە یارمەتی ڕێکخراوی مناڵپارێز بە دەستخۆشی ساڵی جارێ یا دوو ساڵ جارێ ئەم شتە ئەکەین و ڕێکیەخین و نەخۆشەکان حازرەکرێ و بە دەستخۆشی بۆ ئەو تیمەی نەخۆشخانەی شار کە لە بەڕێز دکتۆر ئاودێر و دکتۆر هێمن و دکتۆر ئاری سامی و دکتۆر هەندرێن و بە گشتی دکتۆرەکانی مێشک و دەماری خۆمان کە ئەمانە هەم دوو ئیسفادەکەین ئێمە هەم یەکەم ئەم نەخۆشانە ئیسفادەکەن دووەم خیبرەیەکی باشتر و ممارەسە و خیبرەی ئەو دکتۆرانی کە لە وڵاتی سوید یا لە وڵاتی هندستانەوە پێشتر هاتبوون وەریەگرین لێیان و بەشکو بتوانین ئیشاڵا لە داهاتوودا ئەگەر بتوانین جیهازانە دابین کەین و ئەم پێداویستیانە دابین کەین بۆی هاوڵاتیانی کوردستان بتوانن لەم خزمەتگوزاریانە بێبەش نەبن. منداڵپارێزی کوردستان وەک هەنگاوێکی مرۆیی و گرنگیدان بە بواری تەندروستیی منداڵان، پێشتریش چەندین تیمی پسپۆڕی لە دەرەوەی وڵات هێناوە بۆ ئەنجامدانی نەشتەرگەری دەگمەنی منداڵان و لەم قۆناغەشدا لە ڕێگەی هێنانی پزیشک لە دەرەوەی هەرێمی کوردستان چارەسەری ئەو منداڵانە دەکات کە گرفتی خواربوونەوەی بڕبڕەی پشتیان هەیە. ئاکۆ ئەمین، کورسات نیوز، سلێمانی.